كردم زمانم كردية من خەڵکی کوردستانم ئەمە ڕۆژی ئاڵە کردان باڵایە شەکاوی شادیە سرودی ئازادیە ئەم ئاڵایە بەت قوربانی زۆری بۆدراوە تا هەر مەشەکاوی بیبینی هەموو میلەتانی جیهان خاوەن ئاڵای تایبەت خۆیانن ئێمەی کوردیش ئاڵای تایبەت بە خۆمان کەپێک دێت لە 4 ڕەنگ سوور سپی سەوز زەرد پێویستە بیرمان بێت بێکردی و بێزەوە بمێنینە یەک ئەلیەک نشمان یەک ئاڵ